ان فی ذلک لذکری لمن کان له قلب او القی السمع وهو شهید. ذکری لمن کان له قلب او القی السمع وهو شهید. وە هەر کەسێک سوڵتە و دەسەڵاتێکی وەرگرت لە دەوڵەت و لە حکوومەت، بەرپرسێتیەکی وەرگرت لە دەوڵەت لە حکوومەت، حەقی نەدا و مافی نەدات، یا ئەو سوڵتە و دەسەڵاتەی کە وەری گرتووە بەکاری بێنێ بۆ زوڵم و ستەم لە هاوڵاتیان، یا بەرپرسێتیەکەی بەکار بێنێ بۆ مەساڵحی شەخسی خۆی، وا تەسەڕوف بکا و هەڵسوکەوت بکا وەکوو جەبارێک و زالیمێک، یان وەکوو وەکو یەکێک لە مافیاکان هەڵسوکەوت بکا یا هەڕەشە بکا لە خەڵکی لاواز و بێدەسەڵات یا خەڵک لێی بترسێ لەبەر زوڵم و تەعەدای ئاگەدار بن یا ریشوە و بەرتیل وەربگرێت لە هاوڵاتیان بۆ خۆی یا ئەو وەزیفەتە و ئەو سوڵتە و دەسەڵاتە و ئەو پۆستەی کە هەیەتی بەکاری بێنێ بۆ دەوڵەمەندی بۆ کۆکردنەوەی ماڵی دونیا بەبێ حەق قەناعەت بە حەق نەکا و قەناعەت بە حەڵاڵ نەکا. لەوانەشە تەماع بکاتە سەر زەوی خەڵک، تەماع بکاتە سەر مەزرەعە و کشتوکاڵی خەڵک، تەماع بکاتە سەر قەسر و عیمارە و ڤیللەی خەڵک، یا ماڵی خەڵک داگیر بکات بە غەسب و تەعەدا، ئەوە کەسێکی تاوانبارە لای خوای رب العالمین، پۆستەکەی و بەرپرسێتەکەی بەکارهێناوە بۆ ناحەقی، بۆ زوڵم و تەعەدا. هەر کەسێک لەلایەن حکوومەتەوە پۆستێکی پێ درا، دەسەڵاتێکی پێ درا، ئەو دەسەڵاتەی بەکار بێنێت بۆ زوڵم و تەعەدا، بۆ نەفسی خۆی بەکاری بینێت، هەڕەشەی لە خەڵک پێ بکا، ماڵ دونیای پێ کۆ بکاتەوە و ڕیشوەت وەربگرێ و خەڵکی لاواز بچەوسێنێتەوە، ئەوە قوڕبەسەر و داماوە. ئەوە نەزانێت لە دونیای وەکو جەبارێک، وەکو خەڵکی عیسابە ئیشەکات، ئەوە لە دونیایە وایت فەترەیەکی کەم، بەڵام جێت لای خوای رب العالمین زۆر سەختە و زۆر توڕەبوونی خوا لەسەرتە. ئەو کارەی ئەوان دەیکەن هەمووی حەڕام و تاوانە، پێچەوانەی شەریعەتی خوایە، پاشان پێچەوانەی مروئەتە. نابێ ئینسان لە پۆستی باڵایە بێ و دەسەڵاتی هەبێ زوڵم لە گەلی خۆی بکا، لە هاونیشتیمانی خۆی بکا و خیانەت لە خاک و ئاوی خۆی بکات، نابێ شتی وا بکات. ئەگەر دینداریش نەبی پێچەوانەی مروئەتە و بەکارهێنانی بەرپرسێتی و سوڵتەیە و بەکارهێنانی وەزیفەتە بۆ مەساڵحی شەخسی دەنیء. موحاسەبە دەکرێن لەسەری لە ڕۆژی قیامەت. پێغەمبەر فەرمی صلی اللە علیە وسلم وەکو عەبدوڵڵای کوڕی عومەر دەیگێڕێتەوە کلکم راع وکلکم مسئول عن رعیته هەر یەکە لە ئێوە بەرپرسن چاودێرن شوانن لەسەر ئەو بەرپرسیەتیە لەسەر ئەو مەسئولیەتیە لەسەر ئەو شوانیە پرسیارتان لێ دەکرێت. تاک و سەرۆک خێزان لە ماڵی خۆیدا خوا پرسیاری لێ دەکات لەگەڵ منداڵ و خێزانتە چۆن بوویت؟ تا دەگاتە موختاری گەڕەکێک، بەڕێوەبەری دائیرەیەک، تا دەگاتە وەکیلێک، وەزیرێک و وەکیل وەزیر، تا دەگاتە پێشەوای وڵات، هەمووی بەرپرسە ئەوەی لەژێر دەستێتی. خوا موحاسەبەت دەکا و بانگت دەکا. هەمووتان بەرپرسن و پرسیارتان لێ دەکرێتەوە لە قیامەت. خوا پرسیار لێ دەکا لەسەر ئیشەکەت و بەرپرسیەکەت. والامام راعی. پێشەوا مەسئول و بەرپرسە، ومسئول عن رعیته، خواش پرسیاری گەلی لێ دەکات، والرجل راع فی اهله، پیاو سەرۆک خێزان مەسئول و بەرپرسە لە لای خوا پرسیار خێزان و عایلە و خانەوادەی لێ دەکەن. والمرأة فی بیت زوجها راعیە، ئافرەت لە ماڵی مێردەکەی چاودێر و شوانە، خوای رب العالمین پرسیار لێ دەکات لەسەر ماڵی مێردەکەت چۆن بوویت، لەگەڵ منداڵەکانی چۆن بووی، چۆن ماڵت بەکار هێنا، بەرپرسی تۆش. والخادم فی مال سیده راع، خادم و خزمەتکار بەرپرسە لە ماڵی گەورەکەی سەیدەکەی خوا پرسیار لێ دەکات، ومسئول عن رعیته، هەمووی پرسیار لێ دەکرێت، کەس نییە دەرچێت، هەموو کەسێ لە ئێمە ئەگەر سەرۆک خێزانێکیش بین بەرپرسین، خوا پرسیار لێ دەکا. دە خۆت بیر کەرەوە ئایا مافی ئەو مافەت داوە؟ ئەو بەرپرسەی کە تۆ لە سەریت حەقت داوە مافت داوە؟ هەموو کارێک کە وا پێت ئەسپێردرێت لە سەری ئەمینداری دراوە بە دەستت پرسیار لێ دەکرێت. ناڕۆ لە سەرت. وا مەزانە وەکو بەرزەی بانان بۆی دەرەچیت. محاسبە لە پێشتەوەیە. قیامەت لە پێشتەوەیە. حەشر لە پێشتەوەیە. تۆ لە محاسبەی دونیا و لە کامیرەی موراقەبە ئەترسێی، لجنەیە بێنە دائیرەکە ئەترسێیت، ئەڵێ نەڵێن گەندەڵی کردووە و لە لجنەی مشتەریات بۆ پارەی دزیوە و تەوقیعی کۆ کردۆتەوە و زیڕت کردووە، رب العالمین ئاگاداری سەرائیر و ظاهیر و باطنتە، بۆ ناترسێیت؟ بۆ محاسبەی خۆت ناکەی؟